بەڵێ بەڕێزان، بەردەوامین و شەممەی داهاتوو کاتی ئەنجامدانی هەڵبژاردنەکەی پەرلەمانی عێراقە تا ڕۆژی پێنجشەممە، واتە 5 ڕۆژی دیکە بانگەشەی هەڵبژاردنەکان ڕادەگیرێت و ڕۆژی شەممە هەڵبژاردنەکانی پەرلەمانی عێراق لە سەرتاسەری عێراقدا لەگەڵ هەرێمی کوردستان بەڕێوە دەچێت. بۆ گفتوگۆی زیاتر لەسەر دۆخی بانگەشەی هەڵبژاردنەکان و هەم هەڵبژاردنی کە ئێستا لە پەرلەمان لە عێراق ئەنجام دەدرێت بەڕێوە دەچێت هەفتەی داهاتوو، میوانداری جەبار عەزیز شارەزای بواری هەڵبژاردنمان کردووە. کاک جەبار، ئەم کاتت باش. بە شێوەیەکی گشتی دەمەوێت تۆ وەکو شارەزایەکی بواری هەڵبژاردن سەرنجی تۆ بزانم لەسەر بانگەشەی هەڵبژاردنی لایەنەکان، بە تایبەتیش لە هەرێمی کوردستان کە ڕۆژی پێنجشەممەی هەفتەیە کۆتایی بە بانگەشە دێت. سەرەتا زۆر زۆر سپاس بۆ بەڕێزتان. لە ڕاستیە لە سەرەتای دەستپێکردنی هەڵمەتی هەڵبژاردن لە هەرێمی کوردستان و لەسەر ئاستی عێراق بە شێوەیەکی گشتی ئەتوانم بڵێم تا ڕادەیەک بارودۆخەکە بە شێوەیەکی ئاسایی ئەڕوات، لەگەڵ ئەوەی کە هەندێک لە سەرپێچی و خروقاتی یاسایی کراوە لە بەراورد بەو ڕێنمایانەی کە کۆمیسیۆنی باڵای عێراق بڵاوی کردوێتەوە تایبەت بە هەڵمەتی هەڵبژاردن، کە سەرپێچیەکانیش دیارە لە چەند بوارێکایە. بوارێکیان بریتە لە بواری مەیدانی، لەوەی کە بەکارهێنانی شوێنە گشتیەکان، شوێنی دام و دەزگای حکوومی، ئامێر و کەلوپەلی دەزگای حکوومی و سەرپێچیکردنە لە ئەو ڕێ و جێگە و شوێنانی کە دیاری کراوە بۆ ئەنجامدانی هەڵمەتی هەڵبژاردن. و بەشی دووەمیشیان بریتە لەو سەرپێچانەی کە بەداخەوە دەزگاکانی ڕاگەیاندن ئەنجامیان داوە، کە بەڕێزتان ئاگادارن. ئێمە لە من وەکو خۆم وەکو چالاکوانێکی مەدەنی و وەکو نوێنەری ڕێکخراوێک کە ئەندامی فیدراسیۆنی ڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنیشین لە شاری سلێمانی، هەفتەی ڕابردوو ڕۆژی چوارشەممە ئێمە ڕاپۆرتی یەکەمی چاودێری پرۆسەی هەڵمەتی هەڵبژاردنمان بڵاو کردەوە کە لە یەکەم ڕۆژەوە تاوەکو 15 ڕۆژی هەڵمەتی هەڵبژاردن کە تیایا بە داتا ئەو سەرپێچیانەی کە کراون چ مەیدانیین، واتە لەسەر ئەرزی واقع لە بەکارهێنانی شوێنە گشتی و دام و دەزگا حکوومییەکان، و چ ئەو سەرپێچیانەی کە لەلایەن دەزگاکانی ڕاگەیاندنەوە کراوە. بەڵام ویستم تێبینی ئەوە بکەم کە بەراورد بە هەڵبژاردنی ساڵی 2014 ئەتوانم بڵێم تا ڕادەیەک باشترە، بارودۆخەکە ئارامترە، ئەگەر ئەم چەند ڕۆژەی کەمەی کە کۆتایی ماوەتەوە بتوانن هەموو لایەنە سیاسییەکان ئەوانەی کە کێبڕکێ ئەکەن لەسەر بەدەستهێنانی کورسیەکانی پەرلەمانی عێراق بتوانن بە شێوەیەکی هێمنانەتر بەو ڕیتم و ئاراستەیی کە تا ئێستا هەڵمەتی هەڵبژاردنیان پێ ئەنجام داوە بتوانن کار بکەن. من ئومێدەوارم، تەمەناکەم کە هەم هاوڵاتیان وەکو بەشێک لە کارکردن لەسەریان بۆ هاندانیان بەشداریکردن لە هەڵبژاردن و هەم پارتە سیاسەکان و کاندیدەکانیش بتوانن بە شێوەیەکی مەدەنیانە و هێمنانە، دوور لە تەشهیر و دوور لە سەرپێچیکردنی یاسا، هەم چەند ڕۆژە کەمەی کە ماوە لە هەڵمەتی هەڵبژاردن بەسەر ببرێت. واتە بە بۆچوونی ئێوە، بە پێی زانیاری ئێوەش نەک تەنها بۆچوونتان، پێشێلکارییەکان کەمترن بەراورد بەو بانگەشانەی کە لە خولەکانی پێشووی هەڵبژاردندا دەکرا لە هەرێمی کوردستان؟ بە دڵنیاییەوە بەڵێ. یانی هۆکارەکە چییە؟ هۆکارەکە ئەوەیە کە هەندێک دەڵێن ڕەنگە ئەم هەڵبژاردنە خەڵک کەم بەشداری بکا و خەڵک یانی زۆر تاقەتی بەشداری لە بانگەشە و کەرنەڤاڵی بانگەشەی حزبەکاندا نەبێت. هۆکارەکە ئەمەیە یاخود هۆکارەکە چییە؟ هۆکارەکە ئەوەی کە خەڵک یانی وشیاری و ئاگایی زیاتر بۆ بانگەشەی هەڵبژاردن و حزبەکانیش شێوازی بانگەشەکانیان گۆڕیوە. بە دڵنیایی ئەوانەی هۆکارەکە هەرسێکیانە، یەکێمیان ئەوەیە کە تا ڕادەیەک توانم بڵێم ئەم جارە دەنگی خۆڵەمێشی زیاترە لەوەی کە خەڵک تا ڕادەیەک نائومێدی هەبووە، کە من ئەم قسەیە نامێ لێرە ئەوە بکەم، بەڵکو ئەمێ بۆ ئاڕاستەیە بیڵێم کە ئەبێ هاوڵاتی ئاستی هۆشیاری بگاتە ئەو ئاستەی کە ئەگەر لە ساڵانی ڕابردوو و لە پرۆسەکانی ڕابردووە خەڵکانێک تاقی کراونەتەوانێ وەکو پێویست نەتوانراوە ببێتە جێگەی متمانە، ئەوە بە دڵنیاییەوە تۆ ئەتوانی بگەڕێی هەر لەناو هەمان ئەو لیستەی کە تۆ دەنگت پێداوە کاندیدی تازە هەیە و ئەگەر ئەو لیستە و کاندیدت بە دڵ نییە کاندید و لیستی تازەترمان هەیە. بۆیە سەیرەکەی ئێسا هەر لە شاری سلێمانی ژمارەی لیست و قەوارە و کاندیدەکان زیاترن ئەوانەی کە کێبڕکێ ئەکەن بە هەموو لایەنە جیاوازەکانەوە بەبێ جیاوازی و بێ ئیستیسناکردن. ئەمە دەرفەتی باشتر ئەدا بە هاوڵاتی کە ئەبێ هاوڵاتی چاوکراوەتر بێت، هۆشیارانەتر بێت و بیر بکاتەوە لەوەی ئەو پێوەرانە کامانەن کە بەکاری ئەهێنێت بۆ بەشداریکردن لە هەڵبژاردن. ئەگەر جارانی پێشوو پێوەر بریتی بووبێت لە خزمایەتی، یاخود پێوەر بریتی بووبێت لە ئینتیمای حیزب، ئەگەر پێوەر بریتی بووبێت لە عەشیرەتگەری، ئەگەر پێوەر بریتی بووبێت لە ناوچەگەرێتی، یان لە کۆمەڵێ بەڵێنی سەرزارەکی، یان کۆمەڵێک دروشمی باق و بریق کە لە کەناڵەکانی ڕاگەیاندنەوە ئەوترێت یان لە ڕێی ئەو لافیتە و پۆستەرانەی بڵاوەکرێتەوە، ئەوە گرنگە جار بۆ جار هەر 4 ساڵ جارێک کە ئێمەی هاوڵاتی لە دوای 2003 وە کە ئەمە خولی چوارەمی پەرلەمانی عێراقەوە چوارەم هەڵبژاردنە ئەنجام ئەدرێت، زۆر گرنگە بگەینە ئەو ئاستەی کە ئیتر ئەبێ کۆمەڵە پێوەر و بنەمای زانستی بەکار بهێنین بۆ دیاریکردن و هەڵبژاردنی ئەو کاندید و لیست و لایەنەی کە ئێمە ئەمانەوێت دەنگیان پێ بدەین، کە ئەمەش بە دەرەجەی یەک ڕۆڵی ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنییە. لە دیاریکردن و کارکردن لەسەر ئەنجامدانی هەڵمەتی هۆشیاری زانستی تاوەکو بە هاوڵاتی بوترێت چۆن دەنگ ئەدەیت، لەسەر چ ئەساسێک دەنگ ئەدەیت، پێوەر چییە بۆ دەنگدانت، چۆن بەشداری ئەکەیت. و تەبەن لێرەشەوانێ ئەگەر ئێمە بتوانین ئاستی هۆشیاری هاوڵاتی بگاتە ئەو ئاستە بە دڵنیاییەوە یەکێکی تر لە هەرە مەترسیە گەورەکانی کە هەموو جارە لە وڵاتی عێراقا باسەکرێت بریتیە لە مەترسی ساختەکاری، ئەوەش بۆ خۆی جارێکی تر هاوڵاتی وا ئەکات کە ببێ بە ڕێگر، هەر هاوڵاتیشە چۆن ئەبێت بە گەرمکەری هەڵبژاردن و هەڵمەتی هەڵبژاردن هەمان کات هاوڵاتیشە ئەبێ بە هۆکاری ئەوەی کە بتوانێت کەمترین ساختەکاری بکرێت، چونکە بەداخەوە ئێستا بە پێن دوایی ئامار کە ڕێژەی نزیکەی 667,000 تا 670,000 کارتی بایۆمەتری کۆنمان هەیە کە تۆماری بایۆمەتری تازەی بۆ نەکراوە کە ئەمانە بۆ خۆی بەداخەوە یانی ئەتوانم بڵێم یەکێکە لە هۆکارەکان و ڕێگەکانی کە ئەکرێت ساختەکاری پێوە ئەنجام بدرێت، چونکە ئەم کارتە کۆنانە نە وێنەی دەنگدەری لەسەرە نە پەنجەمۆری دەنگدەری لەسەرە. لە بەرامبەر ئەوەیان نزیکەی 750,000 هاوڵاتی شاری سلێمانی لەگەڵ ئەوەی کە کۆمیسیۆن چەندین ڕێکاری یاسایی و ئەتوانم بڵێم ئیجباریشی گرتوێتە بەر لە دام و دەزگاکانە کە مامەڵەی هاوڵاتیانیان ئەنجام نادا تا تۆماری بایۆمەتری نەکات تەنها لە پێناوی ئەوەی کە کارتی ئەلکترۆنی تازە بێتەوە. ئەمە هەر لێرەوانێ ئەمەیە بیبەستمەوە بۆی کە ئێوە بەڕێزتان لە کۆتا هەواڵەکە ئێستا باستان کرد باس لەوە کرا کە لە هەرێمی کوردستان هەوڵێک دراوە بۆ ئەوەی کە تۆماری دەنگدەران پاک بکرێتەوە کە لە ڕاستی ئەگەر ئێمە بتوانین هاندانی هاوڵاتیان و هۆشیاری تاک و هاوڵاتی بگەینە ئەو ئاستەی کە بڕوات تۆماری بایۆمەتری بکات کە ئەم تۆمارە پەنجەمۆر و وێنەی ڕاستەقینەی خۆی لەسەر و هەموو زانیاریەکانی لەسەرە باشترین ڕێگایە بۆ ئەوەی کە ئەو کاتە ژمارەیەکی ڕاستەقینەی دەنگدەرمان بۆ دەرکەوێت و ئەو کاتە ژمارەی ڕاستەقینەی بەشداربووانمان بۆ دیاری بکات لە واتە لەم ڕێگەیەوە دەتوانرێت تۆمارێکی تایبەتی دەنگدان دروست بکرێت. بە دڵنیاییەوە، چونکە تۆماری بایۆمەتری یەکێکە لە هەرە تۆمارە پێشکەوتووەکان کە ئێستا لە زۆربەی وڵاتانی دنیا پشتی پێ بەسرێت، لەگەڵ ئەوەی کە هەندێک تێبینی هەیە لەسەر کەموکوڕی هەیە، بەڵام ئەمە وەکو ئەزموون زۆر گرنگە ئیشی لەسەر بکرێت. بەشی دووهەمیشی کە لە ڕاستیا ئەوەی کە وای کردووە هەڵمەتی هەڵبژاردن ئەمجارە تا ڕادەیەک خاوتر بێت لە چاو جاران، بە دڵنیاییەوە شێوازی ڕیکلامی پارتە سیاسیەکان و کاندیدەکانیشە کە ئەمەش بەخۆی کاریگەری تا ڕادەیەک لەسەری هەیە و لە هەمووشی گرنگتر ئەوەیە کە ئەتوانم بڵێم هەڵبژاردن لە دوای هەڵبژاردن ئێمە فێری شێوازەکان و ئەتەکێتی کاری هەڵمەتی هەڵبژاردن ئەبین کە دەرکەوتووە لە لای پارتە سیاسەکانیش و لای هاوڵاتیانیش کە زۆر بەکارهێنانی لافیتە و تەناف و ئەم هەڵمەتی پەڕۆیی کە ئەکرێت لەسەر شەقامەکانە کە بەداخەوە تا ڕادەیەکی زۆریش بۆتەوەی شێواندنی سیما و ژینگەی شار و شوێنە گشتیەکان کاریگەری ڕاستەوخۆ و ئەوتۆی نابێت لەسەر دیاریکردن یاخود گۆڕینی قەناعەتی هاوڵاتی و دەنگدەر بۆ ئەوەی کە دەنگ بدات بە لایەنێکی دیاریکراو. کاک جەبار ئەوەی کە باست کرد ئەوانەی کە بە کارتە کۆنەکە دەنگ دەدەن باس لەوە کرا ئەمە بوارێکە بۆ ساختەکاری و تەزویر؟ بەڵێ. چۆن یانی ئەو سیستەمە نوێی کە دانراوە ڕێگری لەوە ناکات؟ ئەو سیستەمە نوێی کە دانراوە ئەوانەی کە کارتی بایۆمەتری تازەیان پێیە کاتێک ئەوە من وەک بۆ من هاوڵاتیم کارتی بایۆمەتری تازەم پێ کاتێک کە ئەچم بۆ وێستگەی دەنگدانم ئەم کارتە لە ئامێری جیاکەرەوەی دەنگ و زانیاریەکانی من ئەدات وێنەی منی لەسەرە پەنجەمۆری منی لەسەرە پەنجەمۆر ئەکەم تەسوێ متابقەی ئەکات ئایا پەنجەمۆرەکەم تەواوە یان نا ئەگەر تەواو بوو ئەوە من واژووی خۆمەکەم و کارتی دەنگدان وەرەگرم بەڵام ئەوانەی کە کارتە کۆنەکەیان پێیە نا وێنەی هاوڵاتیەکەی لەسەرە و نە پەنجەمۆرەکەشی لەسەرە لەم حاڵەتەیە من وەکو هاوڵاتیە کە ناچم بۆ دەنگدان و ئەو کارتانە لای کۆمیسیۆن ئەمێنێتەوە کە جاری پێشوو گلەیی ئەوە لە کۆمیسیۆن کرا کە ژمارەیەکی زۆر لەو کارتانە لەلایەن هێزە دەسەڵاتدارەکانەوە ناسنامەی ساختەیان بۆ دەرکرا کە من بە ئەزموون بۆ خۆم بەڕێوەبەری وێستگە بووم لە ناوەندێکی دەنگدانە لە بەرەبەیانی ڕۆژی دەنگدانەوە تاوەکو کاتژمێر شەشی ئێوارە 418 ناسنامەی تەزویرمان گرت هەر لەو بنکەیە کە کارتی هاوڵاتیەکی هێناوە بەڵام بەو ناوە. لە یەک بنکەی دەنگدان واتە 418 بەڵێ لە یەک بنکەی دەنگدان کە شەش وێستگەی دەنگدانی تیا بوو بەڵێ لەم شاری سلێمانی من بۆ خۆم بەڕێبەری وێستگە بووم لەو ناوەندە 418 ناسنامەی تەزویرمان گرت لە هەڵبژاردنی پێشووە ئەمە تەبەن لە ڕێی چیەوە بوو لە ڕێی ئەو کارتە کۆنانەوە یەکەوە گوتم وێنەی منی لەسەر نیە وێنەی هاوڵاتی لەسەر نیە لەگەڵ پەنجەمۆری هاوڵاتی. واتە کاک جەبار بۆی ڕوون بێ زیاتر ئەم کارتە کۆنە دەتوانرێت زیاتر لە جارێک دەنگی پێ بدرێت؟ ئەم کارتە کۆنە بەپێی ئەنجام ی کۆمیسیۆن گوایە تەبەن خۆی گرفتەکە لەوەیە ئەوانەی کە کارتیان نەچوون بۆ تۆماری بایۆمەتری تازە بەشێکن لەو هاوڵاتیانەی کە بێ ئومێد بوون لە هەڵبژاردن کە بەشداری پرۆسەی هەڵبژاردن ناکا کاتێک کە بەشداری ناکات ئەم ژمارە زۆرە کە جاری پێشوو بۆ نە ڕێژەی دەنگدان لە شاری سلێمانی لە نێوان 80% بۆ 85% بوو واتە 20% هاوڵاتیان بەشداریان لە هەڵبژاردنان نەکردووە بەڵام ئەم جارە ئەگەر ئەم ڕێژەیە زیاتر بێت یا هەر 20%ەکەش بێ ئەم 20%ە ئەگەری هەیە دەسەڵات ئەم کارتە کۆنانە لە ڕێی. دەستکردنی ناسنامەی تەزویرەوە بۆ هاوڵاتیەکی تر، بە نمونە بەڕێزت کاک مەریوان دەنگت داوە بە کارتە تازەی خۆت، بەڵام ئەم کارتە بۆ نمونە تۆ لە گەڕەکی توی مەلیک دەنگە دەی، کارتێکی ترت هەیە لە گەڕەکی وڵوبۆشی عەباسە، تۆ ئەم کارتە کۆنە و ناسنامەکە برێت وێنەی تۆی لەسەرە، بەڵام کارتەکە کارتی شاخەوان ئەحمەد عەباس ناوێکە، با بە نمونەوە بڵێین. کاتێک کە ئەچی بۆیە لەبەرەوەی نە وێنەی تۆی لەسەرە کارتەکە و نە پەنجەمۆری تۆشی لەسەرە، بۆیە لەو کاتەیا ئیعتیماد ناکرێتە سەر وەرگرتنی پەنجەمۆری هاوڵاتی، بەڵکو سەیری ناوەکە ئەکرێت و ئەم ناسنامەیە وەکو موتابیق کردنێک بۆ ئەو زانیانەی کە لەسەر کارتە ئەلکترۆنیە کۆنەکە هەیە، ئەڕۆی لەسەر تۆماری وەرەقی لەوێش کە ناوی هەیە واژوویەک ئەکەیت و تەواو ئەڕۆی دەنگ ئەدەی. کەواتە لەم کاتەیا هاوڵاتی ئەتوانێت چەندین جار دەنگ بدات. تەبەن کۆمسیۆن وەڵامی ئەمە ئەڵێن گوایە دوایی ئەم ناوانە و ئەم پەنجەمۆر و زانیاریانە و بارکۆدانە کە ئەکرێتە سەر سیمکارتی بەڕێوەبەری وێستگە دوایی هەموو ئەمانە لە جیهازی خێراکردنی ئەنجامی هەڵبژانەکانە تەسوێ مطابقەی بۆ ئەکرێت گوایە لە دوایی ئەمانە دەرەکەوێت. بەڵام لە ڕاستیا من ئەمەم لە کۆبوونەوەیەکی فراوانی ڕێکخراوەکان و پارتە سیاسەکان بە بەڕێز بەڕێوەبەری ئۆفیسی سلێمانی کۆمیسیۆن وت، وتم لە هەڵبژاردنی پێشوو ناوی 4000 هاوڵاتی هاتەوە کە زیاد لە جارێک دەنگیان داوە، واتە دووجار و سێجاری تیا بووە، کە لە دواییە هیچ ڕێکارێکی یاسایی نەگیرا بەریان بەرام بە بیانووی ئەوەی کە گوایە عەفواتی عام دەرکراوە و هەموو ئەمانەش بەر ئەو عەفوات عامە کراون، کە لە ڕاستی ئەمانە خیانەتی نیشتیمانی نابێت ڕێگە بدرێت، چونکە ئەمە کارئاسانی ئەکات بۆ دەسەڵات بۆ خەڵکی تر کە بیر لەوە بکاتەوە کە ڕێگای ساختە بەکار بەڵام ئەو بێنێت لەم ڕێوشوێنانەشی کە هەڵبژاردنەشا. گیراونەتە بەر کاک جەبار، یانی کۆمەڵێک ڕێوشوێنی تەکنیکی گیراوەتە بەر، ئەمانە بەو مانایە نایەت کە ئەمجارە یانی ساختەکاری ئەگەر بنەبڕیش نەکرێت لانی کەم سنووردار دەکرێت یاخود کەم دەکرێتەوە بەراورد بە هەڵبژاردنەکانی پێشتر. خۆی وەک وتم ئەو ڕێکارانەی کە گیراونەتە بەر ڕێکاری زۆر زۆر باشن، بەڵام بە مەرجێک ئەمە ئەبێ بە هەوڵ و هەوڵ و ماندووبوون و هیمەتی هەموو لایەک بکرێ، هەم کۆمیسیۆن وەکوو جیهەتی تەنفیزی و جێبەجێکاری پڕۆژەکە، هەم دەزگاکانی ڕاکەیاندن وەکو هاندانی هاوڵاتی بۆی بڕۆن ئەگەر بەشداریش ناکەی لە پرۆسی هەڵبژاردن. تەبەن خەڵکانێک ئەوانەی کە بەشداری ناکەن خەڵکێکن بێتاقەتن لە هەڵبژاردن، خەڵکێکە باوەڕی بە پرۆسی گۆڕانکاری نیە لە هەڵبژاردن، خەڵکێکە هەر قەناعەتی بە هەڵبژاردن نیە. تۆ زۆر گرنگە وا لە هاوڵاتی بکەیت بڵێی کاکە بڕۆ بایۆمەترەکەت بکە، کارتەکەت وەرگرەوە دواجار بەشداری مەکە، بۆ ئەوەی تۆ بە بەشداری نەکردنت، بە ئەنجامنەدانی تۆماری بایۆمەتریت ئەبی بە سەرچاوەی ساختەکاری هەڵبژاردن لە قازانجی هێزێکی دیاریکراو. بەڵام ئەمە تەبعەن ئەوەی کە کۆمیسیۆن کردوێتی هەوڵێکە، هەر هەوڵێکی لەم شێوەیەش بکرێت بە دڵنیاییەوە ڕێگاکانی ساختەکاری کەم ئەکەنەوە، دەرچە و دەرگاکان کەمتر ئەکەنەوە بۆ ئەنجامدانی ساختەکاری. بۆیە من بە دڵنیایی پێت دەڵێم ئەو 775,000 کارتی کە هاتۆتەوە بۆ شاری سلێمانی و کارتی ئەلکترۆنی و بایۆمەتری تازەن، وێنە و پەنجەمۆری هاوڵاتی لەسەرە، هیچ هاوڵاتییەک ناتوانێت ساختەکاری پێوە بکات، چونکە لە هەر وێستگەیەکی دەنگدان ئەو هاوڵاتییە دەنگ بدات، کارتەکە بەرێت بۆ هەر وێستگەیەکی تری شاری سلێمانی، نە زانیارییەکانی لەسەرە، نە پەنجەمۆری لەسەرە و نە ئامێرەکەش ئەم کارتە ئەخوێنێتەوە، یەکسەر ڕاستەوخۆ ئیشارەتێک ئەداتە سەر ئەو کارتە بایۆمەتریە تازەکە ئەڵێ ئەم کارتە دەنگی پێدراوە، بەڵام ئەمە لەسەر کارتە بایۆمەتریە کۆنەکان نین کە لە ساڵی 2014 بەکارهێنراوە بۆ ئەنجامدانی هەڵبژاردن. بۆیە ئەمە فەرقەکەیە. بۆیە ئەکرێت ئێمە بڵێین گرنگە ئەو ژمارە زۆرەی کە ماوە کە نزیکەی 35% بۆ 40% دانیشتوانی شاری سلێمانین، من ئاماری شاری سلێمانیم لایە کە وەکو وەکوتم کۆمیسیۆن خۆیان ئیعلانە کردووە 600 ئەوەندە هەزار کارتی بایۆمەتری کۆن هەیە. بۆ ئێستا بە زۆری یانەوەتە تیمەکانیان کردووە بە دوو تیم، شەفتی بەیانی و ئێواری شەکەن، تەنها بۆی هاوڵاتی هان بدرێت بڕات کارتەکان وەربگرێتەوە. کە لێرەوە بێجگە لە ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی و دەزگاکانی ڕاگەیاندن، ئەبێ پارتە سیاسیەکان لە ڕێی ئەندام و ڕێکخستن و ئۆرگانەکانیانەوە هانی جەماوەر و کەسوکاری جەماوەر و ڕێکخستنەکانیشیان بدەن کە بڕۆن ئەم کارتانە وەربگرنەوە. بە نمونە من نمونەیەکی خۆمت پێ ئەڵێم، من باپیرم وەفاتی کردوە، بەڵام بە باوکم وت بڕۆ کارتەکەی وەربگرەوانێ، با وەریگریتەوانێ، تۆ ئەگەر دەنگیشی پێ نەدەی ئەم هاوڵاتیە مردووە ناتوانێت دەنگ بدات، بەڵام با لای ئەو جیەتە نەمێنێت کە من گومانم هەیە لەوانەیە ساختەکاری پێوە بکرێت. هاوڵاتی زۆر گرنگە ئاستی هۆشیاری بگاتە ئەم ئاستەی کە ئەگەر تۆ خەریکی بۆڵە بۆڵیت لە فەیسبوک و لە تۆڕە کۆمەڵاتیەکان گلەیی ئەکەی لە ساختەکاری، لەوەی کە ئەنجامی هەڵبژاردنەکان هیچ گۆڕانکاری نابێت، لەوەی کە بە کلیکێک چەندین دەنگ زیاد دەکرێت، ئەوە ئێمەی هاوڵاتیش بەشێکین لەو ساختەکاری ئەگەر بەشدار نەبین لە تۆماری بایۆمەتری و بەشدار نەبین لە پاکردنەوەی تۆماری دەنگدەران کە بریتە لە تۆماری بایۆمەتری و کارتی ئەلکترۆنی تازە. لەگەڵ ئەو ڕێوشوێنانەشدا کە کۆمیسیۆن دایناوە بۆ ڕێگری لە ساختەکاری، هەندێک هاوڵاتی دەبینین یانی بە تایبەت لە تۆڕە کۆمەڵاتیەکان گومان دەکەن بەوەی کە دەستکاری ژمارە و دەنگەکانیش بکرێت لە ڕێگەی هاککردنی یاخود ئەوانەی کە باس دەکەن چەندە کۆمیسیۆن پێشە ڕوونکردنەوەی داوە لەسەر بابەتە، بەڵام ترسێکی لەو جۆرە هەیە کە بتوانرێت دواتر ینی ئەو ئامێرانە بە تایبەت سندوقەکان کە ئەلکترۆنین ینی دەستکاری ئەنجامەکان بکرێت. لە ڕاستیا من لەو وتم لە کۆبوونەوەیەکا بە بەڕێز بەڕێوەبەری ئۆفیس سلێمانیم وت، وتم زەمان چییە ئەم جیازانە کە بە خەتی ئەنتەرنێت هەموومان ئەزانین. ئەنتەرنێت یەکێکە لەو هۆکارە تەکنەلۆژیە پێشکەوتوانەی کە ئێستا لە دنیا ئیشی پێکرێ، بەڵام هاککردن و چوونە ناو وێبسایتی ئەو کۆمپانیانەوە کە ئەم کە بەم کارە هەڵەسێت، تەبەن بەڕێز بەڕێوەبەری ئۆفیس سلێمانی وتی ئەو کۆمپانیایی کە ئەم ئامێرانەی دروست کردووە زەمانەتی ئەوەی داوە بە کۆمسیۆنی باڵای عراق لە و حکوومەتی عراقی کە ناهێڵن بە هیچ شێوەیەک هاک بکرێت، بەڵام لە ڕاستی ئەو گومانی کە من هەمە ئەویش ئەوەیە کە ئەم ئامێرانە قابیلی ئەوەن لە کار بکەون، ئایا ئەو فەرمانبەرانەی کە کۆمیسیۆن لە بنکەکانی دەنگدان دایناون توانای ئەوەیان هەیە کە ئەم ئامێرانە چاک بکرێنەوە؟ ئەگەر چاک نەکرایەوانێ ئایا ئامێری یەدەک هەیە کە ئەڵێ بۆ هەر بنکەیەک کە کەمترین بنکە شەش حەوت وێستگەی تیایە یەک ئامێری ئیحتیات دانراوە کە لەوانەیە تۆ بێ ئەگەری ئەوە دانێی زیاد لە ئامێرێکت لە کار ئەکەوێ؟ ئەگەر ئەمە نا ئەمە بوو ئەی چۆن بۆ نمونە بەدیلی ئەم ئامێرە لە کارکەوتوانە چین؟ جارێکی تر ئەگەڕێینەوە بۆ فەرزی یەدەوی کە دیسان ئەوەش هۆکارێکی ترە و ڕێگایەکی ترە بۆ ساختەکاری. ڕێگایەکی تر بۆ ئەنجامدانی ساختەکاری ئەوەیە کە ئەم ئەم بەرەمجانە کاتێک کە ڕاستەوخۆ لە وێستگەیەک و لە بنکەیەکی دەنگدانەوە لە ڕێی ئەقماری سەناعی و ئەم نەتیجەیە ڕاستەوخۆت نەقڵ پێ ئەکرێت بۆ مەکتەبی نیشتیمانی لە بەغا، ئایا زەمان چیە لەوێ لە ئەنجامدانی لە وەرگرتن و ئیستیلامکردنی ئەم نەتایجانە و داخڵکردنی بۆ database ی سیستەمە مەرکەزیەکەی کۆمسیۆنی باڵا لە عێراقا لە گۆڕینی کلیکێک بە نمونە ئەگەر لایەنێکی سیاسی 1000 دەنگ بێنە سفرێک لا بەرە ئەبێ بە 100 یعنی تۆ لە یەک لە لابردنی سفرێکا 900 دەنگی لایەنێکی سیاسی لا ئەبەی لەبەرەوە هەموو ئەمانە ئەگەرن و هەموو ئەمانە بەڵام تا ئێستا کۆمسیۆن جوابێکی وەڵامێکی زانستی نییە نە بۆ چاودێرانی ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی و دڵنیام تەنانەت بۆ پارتە سیاسیەکانیش وەڵامێکی زانستی نییە کە چۆن ڕێگری ئەکات لەم ئەگەرانە. بەڵێ. سەبارەت بە شێوازی جیاکردنەوەی دەنگەکان و سیستەمی جیاکردنەوەی دەنگەکان کە ئەمساڵ سانلیگۆ بەکاردەهێنرێت، سانلیگۆی هەموارکراو، ئەمەیان تا چەند ینی لە بەرژەوەندی چ لایەنێکە دەوترێت ینی کەمتر لە بەرژەوەندی حزب بچووکانە زیاتر لە بەرژەوەندی حزبە گەورەکانە، ڕەنگە حزبێک دەنگێکی زۆریش بهێنێ بەڵام نەتوانێت ینی کورسی بەدەست بهێنێت. بە دڵنیاییەوە دیارە هەموارکردنەوە ئەم یاسایە جارێکی تر بە بەرژەوەندی پارتە گەورەکانی هەڵبژاردنی عراقا کە دیارە هەر ئەو پارتانش لە بەرئوان زۆرینەی پەرلەمانتاریان هەبوو لە پەرلەمانی عراقا توانیان ئەم یاسا بەم شێوەیە هەموارکەنەوە کە لە قازانجی و بەرژەوەندی خۆیان بێ چونکە سانتلیگۆی هەموارکراو بە نمونە ئەگەر بازنەی سلێمانی وەربگرین سەرجەم ئەو پارت و قەوارە و هاوپەیمانانی کە دەنگ ئەهێنن دەنگەکانیان لە database ێکا داخڵ ئەکرێت دواجار دابەشی یەک point حەوت، دابەشی سێ، دابەشی پێنج، دابەشی حەوت، دابەشی نۆ، یانزە، سیانزە، پانزە، 17 ئەکرێ. هەموو ئەم ژمارانە کە دابەش کرا، پارێزگای سلێمانی، بەڵێ، پارێزگای سلێمانی کە 18 کورسی هەیە بەبێ کۆتا، گەورەترین 18 دەنگ لە دوای دابەشکارییەکان، گریمان لیستی ئەلف دابەش کرا بەسەر هەموو ڕقەمەکانە، لیستی با، لیستی با، جیم، بە هەمان شێوە هەموو قەوارەکان، گەورەترین 18 ژمارە دەرئەهێنرێت بە پێی تەسەلسولی ژمارەکان، یانی بۆ نمونە ئەگەر پارتی ژمارە ئەلف گریمان 300 هەزار دەنگ هێناوە کاتێک کە دابەشی یەک point حەوتێکی ئەکاتە سەو ئەوەندە هەزارە، دابەشی سێیەکەی ئەکاتە سەو ئەوەنە، دابەشی پێنج یەکەی ئەکاتە 70 و ئەوەنە، دابەشی حەوت یەکەی ئەکا 50 و ئەوەنە، بەم شێوەیە یەن گەورەترین 18 ژمارە وەرئەگرن. بۆیە لەم کاتەیا ئەو هێزانەی کە کەمترین دەنگ ئەهێنێن، بە نمونە گەر هێزێکی سیاسی با وا دانێین 50 هەزار دەنگ ئەهێنێ، 50,000 دەنگ لە یەکەم دابەشکاریە کە دابەشی یەک point حەوتی ئەکەیت ئەکاتە 30,000 دەنگ. بۆیە لە بەراورد بە ژمارەکانی دابەشکاری هێزەکانی ترە لەوانەیە ئەم هەر نەگاتە هیچ کورسیەکیش، یەک کورسیش بەدەست نێنێت لە کاتێکا کە ئێمە ئێستاکانە کە ئەوەش ئەژماری بۆکەین ئەڵێین لە شاری سلێمانی بۆ نمونە ئەگەر ڕێژەی دەنگدان و بەشداریکردن بریتی بێت لە 80%، کەواتە بۆ هەر کورسیەکی پەرلەمانی عێراق پێویستیمان بە 50 بۆ 52 هەزار دەنگ هەیە. ئەم هێزە ئەڵێ من 50,000 دەنگم هێناوە کەواتە من کورسیەکم بەرەکەوێ، بەڵام لە دابەشکاری سانتلیگۆی هەموارکراوە کە دابەشی یەک point حەوتی ئەکات لە یەکەم دابەشکاریە 50,000 دەنگەکەی ئەبێ بە 31,000 32,000، بۆیە سەیرەکەی ناچێتە ناو کێبڕکێ و مونافەسەی وەرگرتنی کورسیەکانەوە. لەم کاتەیا ئەم 50,000 دەنگە لە قازانجی کێ تەواوە بێ؟ لە قازانجی ئەو هێزە گەورانە تەواو بێ کە زۆرترین دەنگیان هێناوە و زۆرترین دەنگی ماوەیان ماوە لە دوای دابەشکاریەکان. بۆیە سەیرەکەی ئەگەر هێزی ژمارە ئەلف لە کورسی پێنجەمیا بە نمونە با بڵێین 33,000 دەنگی هێنابێ و هێزی ژمارە پێنجیش لە کورسی یەکەمیا کە 50,000 هێناوە دابەشی یەک point حەوت کراوە 31 هەزاری بەرکەوێت، ئەو لە پێنجەم کورسیا کە 33,000 دەنگی ماوە کورسی پێنجەمە بات، ئەم لە یەکەم دابەشکاریە هیچ کورسێکی بەرناکەوێت. بەو شێوەیە سەیرەکەی دابەشکاریەکە و سیستمی ئاڵوگۆڕی دەنگ بۆ کورسی لە قازانجی هێزە گەورەکانە، ئەوانەی کە زۆرترین دەنگ ئەهێنن، کە بەداخەوە ئەبوایە بە شێوەیەک بێت، چونکە ئێمە لەسەر ئاستی دنیا دیارە 12 جۆر سیستمی هەڵبژاردنمان هەیە، هەر بۆیە ئێستا ئێمە. لەو ڕێکخراوەی کە من خۆم ئیشی تیاکەم سەرپەرشتی ئەکەم بە هاوکاری لەگەڵ ڕێکخراوی سندوقی نیشتیمانی بۆ پەرەپێدانی دیموکراسی NED ئەمریکی پرۆژە یاسایەکمان هەیە ئەمساڵ کە لە ڕۆژی یەکی پێنجەوە دەست پێکراوە، ئەمە ساڵی دووهەمیەتی کار لەسەرەوە کەین کە لە ڕێی ئەنجامدانی چەند چالاکی و هەنگاوێکی زانستیەوانە بتوانین سیستمێکی زانستی تایبەت بە هەرێمی کوردستان و عێراق کە بگونجێت لەگەڵ پێکهاتەی کۆمەڵایەتی و سیاسی و ئابووری هەرێمی کوردستان و عێراقا سیستەمێکی گونجاو هەڵبژێردرێت. ئەکرێ ئەو سیستەمە بێجگە لە سیستمی سانتلیگۆ بۆ نموونە سیستمی باقی الاقوا، فائز الاقوا، هۆند یا هەر سیستەمێکی تر یاخود سیستەمێکی هەموارکراو بێ بە تێکەڵکردن لەگەڵ چەند سیستەمێکا، چونکە لەم شێوەیەشمان هەیە کە وڵاتی ئوسترالیا یەکێکە لەو نموونانەی کە هاتوون سێ سیستمی هەڵبژاردنیان تێکەڵ کردووە سیستمێکی تایبەت بە خۆیان دیاری کردووە بۆ ئەنجامدانی هەڵبژاردن لە وڵاتەکەیانە. کاک جەبار دوا پرسیار لێ دەکەم باس لە کەمی پێدەچێت ینی خەڵک بە شێوەیەکی گشتی زۆر بەشداری هەڵبژاردن نەکات ئەمەش بوارێک دەبن بۆ ساختەکاری بۆ زیادبوونی ئەگەری ساختەکاری ئەگەر خەڵک کەم بەشدار بێت لە هەڵبژاردنەکەدا دەنگدەر کەم بەشدار بێت تۆ پێت وایە ینی ئەم هەڵبژاردنە دەنگدەر کەم بەشداری دەکات یاخود دەلومەرجەکە بە جۆرێکە کە دەتوانرێت ینی کۆمەڵ لایەنی سیاسی نوێش دەرکەوتوون بە جۆرێک کە دەتوانن لە دەنگدەر ڕابکێشن کە زۆرترین دەنگدەر بچێتە سەر سندوقەکانی دەنگدان و دەنگی خۆی بدات. من ئومێدەوارم ئەم چەند ڕۆژەی کە ماوە لە هەڵمەتی هۆشیاری سەرجەم لایەنەکان و سەرجەم کاندیدەکان هەڵمەتێکی شارستانیانەی هەڵبژاردن بکەن کە بە شێوەیەک بێت قەناعەت بە هاوڵاتی بکات کە بچێ بەشداری بکات لە پرۆسەی هەڵبژاردنە. بە هەر شێوازێ بێت بەس تەنها وەک وتم هەڵمەتێکی زانستی شارستانیانی مەدەنی بێت وا لە هاوڵاتی وا لە دەنگدەر بکات کە قەناعەتی پێ بکرێت بچێ بەشداری بکات چونکە باشترین چارەسەر و ئەتوانم بڵێم بەدیلی هەڵبژاردن تەنها هەڵبژاردنە هەر هێز و لایەنێک هەر هاوڵاتیەک هەر تاکێک لە هەرێمی کوردستان و لە پارێزگەی سلێمانی بەتایبەت و لە عێراقا بیەوێت گۆڕانکاری ئەنجام بدات تاگە ڕێگە و دەرچە بۆ ئەنجامدانی گۆڕانکاری بریتە لە هەڵبژاردن غەیری هەڵبژاردن شتی ترمان نیە تەنها هەڵبژاردنە. بۆیە داوا لە هاوڵاتیان ئەکەم بە گەرمی بڕۆن بەشداری بکەن لە پرۆسەی هەڵبژاردن، خۆ ئەگەر دەنگ نادات بە هیچ کاندیدێک بە هیچ لیستێک با بەس تەنها بچێت واژوو بکات وەرەقەکەی بە سپێتی داخڵ بکات وەرەقەکەی بە دەنگەکە بدات ئەبەکۆڵە دەنگەکەی خۆی بسوتێنێ بۆ ئەوەی لە هەمان کاتا هەم ڕێژەی بەشداریکردن بەرز ببێتەوانێ و هەم ڕێگە نەدرێت ساختەکاری ئەنجام بدرێت بە ناوی ئەو هاوڵاتیانە یاخود لەبری ئەو هاوڵاتیانی کە بەشداری ناکەن کە من ئومێدەوارم ئەمەی یەکەمیانم زیاتر بێت کە هاوڵاتیان بە گەرمی بڕۆن بەشداری بکەن چونکە لە ڕاستەوە گوتم بەدیلی هەڵبژاردن تەنها هەڵبژاردنە هیچ شتێکی تر نییە و ئێمە وەکو هاوڵاتی تەنها بەدیلێکیش ئەوەیە کە ئەبێ هەر چوار ساڵ جارێک ژمارەیەک لیست و قەوارە و کاندید تاقی بکرێنەوانێ و گوتم ئەگەر لە ناو لیستێکی دیاریکراو کە من یان تۆ دەنگ ئەدەین بە لیستێک بڕیارمان داوە دەنگ بێنەوە هەر بەو لیستە بەڵام لە کاندیدەکەی پێشووترمان نیگەرانین ئەکرێت لە هەمان لیست دەنگ بەی بە کاندیدێکی دیاریکراوی تر و ئەکرێت دەنگ بەی بە لیستێکی دیاریکراوی تر کە تۆ گوتم ئەمە گرنتی سەرخستنی پرۆسەکەیە هەم وەکو بەشداری کردن هەم وەکو ڕێگری کردن لە ساختەکاری. بەڵێ جەبار عەزیز شارەزای هەڵبژادن سوپاس سوپاس کاک جەبار.